ستیڤن هاوکینگ زانای فیزیایی بەناوبانگی بەریتانی لە ساڵی 1942 لە ئۆکسفۆرد لەدایک بووە. یەکێکە لە زانا دیارەکانی بیردۆزی ڕێژەیی لە جیهاندا. لە زانکۆی ئۆکسفۆرد خوێندوویەتی توانیوێتی خەڵاتی شەڕەفی بە پلەی یەکەمی لە فیزیادا بەدەست بهێنێت. بەردەوامی بە خوێندنی لە زانکۆی کامبریج داوە بۆ بەدەستهێنانی بڕوانامەی دکتۆرا لە بواری زانستی گردووندا. کۆمەڵک توێژینەوەی لە بواری زانستی گردوون لەگەڵ پەیوەندی لە نێوان کونی ڕەش و داینامیکی گەرمی، هەروەها توێژینەوەی هەیە لەسەر ڕیزبەندی کاتی زەمینی. هاوکینگ لە تەمەنی 21 ساڵیدا تووشی نەخۆشیەکی سڕبوونی تەنیشتی بوو کە ACL پێدەوترێت و نەخۆشیەکی کوشندەیە و هیچ چارەسەرێکی نییە. ئەو ماوەیەی تەمەن ڕێگەی پێدا بوو کە زۆر لە زانیاری لە بواری فیزیایی ڕێژەدا ببەخشێت بە جیهان، بەڵام نەخۆشیەکەی بووە هۆی ئەوەی لەسەر کورسی بە تەواوی جێگیری بکات و توانای جوڵەی نەبێت، بەڵام لەگەڵ ئەوەشدا توانیوێتی لەگەڵ زاناکانی تری هاوپیشەیدا سەر بکەوێت، هەرچەندە ئەوان لەشیان سەلامەت بووە لەو جۆرە نەخۆشیە بەدوور بوونە کە هاوکینگ هەیبووە. هاوکات هاوکینگ هەموو ژمێریاریە پێوانەیەکانی فیزیایی لە مێشکدا ئەنجام دەدات بە پێچەوانەی زاناکانی ترەوە کە لە ڕێگەی نووسین و تۆمارکردنەوە ئەنجامی دەدەن. بەهۆی خراپی باری نەخۆشیەکەیەوە دواتر بە تەواوەتی توانای قسەکردنیشی نەمابوو، بەمەش بە تەواوی لاشەی پەک کەوتبوو لە ئەنجامدانی هەموو جوڵە و چالاکیەک، بەڵام کۆمپانیای ئینتێڵ بۆ چارەسەری و ڕێکخستنی تەکنەلۆجی توانی گەشە بە سیستەمێک بدەن کە بە کورسیەکەی هاوکینگەوە ببەسترێتەوە لە ڕێگای کۆمپیوتەرێکەوە. لە ڕێگای ئەو سیستەمەوە دەتوانێت جوڵە بە کورسیەکەی بکات و قسە بکات و فەرمان دەربکات، تەنها لە ڕێگای تروکاندن بە چاوەکانیەوە. هاوکینگ بە نمونەیەکی ڕکابەری لە پەککەوتن و ئارامگرتن دادەنرێت، بەرامبەر ئەو کۆشەی کە لە ڕێگای نەخۆشیەکەی دەیکات کە نزیکەی 47 ساڵی خەیاندبوو. کاتێک هاوکینگ خوێندکاری پلەی باڵا ماستەر و دکتۆرا بوو لە زانکۆی کامبریج، پەیوەندی لەگەڵ هاوڕێی خوشکەکەی جین وێڵدی کە پێش ئەوەی نەخۆشی سستبوونەکەی لەسەر دیاری بکرێت ئاشنای ببوو، بەڵام پەیوەندیەکەیان زیاتر پتە بوو. دەستگیرانداریان ئەنجامدا لە مانجی تشرینی دووەمی ساڵی 1964. دواتر هاوکینگ لە میانەی وتەیەکی داوتی کە ئەو دەستگیرانداریەی شتێکی پێبەخشی لە پێناویدا بژی. لە 14 تەموزی ساڵی 1965 هاوسەرگیریان ئەنجامدا. هاوکینگ و جین بوونە خاوەنی سێ منداڵ: ڕۆبەرت لە ساڵی 1967، لوسی فۆڵدت لە ساڵی 1970 و تیمۆسیش لە ساڵی 1979 کە ئەمانە منداڵەکانی بوون لەم ساڵاندا لەدایک ببوون. هاوکینگ خۆی بەبەختەوەر دەزانێت بەبوونی خێزانێکی تایبەتمەند، بە تایبەت هاوسەرەکەی جین وایڵت، هەروەها بە پێشەنگێکی نمونەیی لە بواری ئارامگرتن و بەرگریکردنی بەرامبەر ئەو نەخۆشیە و ئەنجامدانی ئەو شتانەی کە هاوڵە سەلامەتەکانی نەیان توانی بوو ئەنجامی بدەن. لەگەڵ ئەو لایەنە درێژەی لە بواری زانستی فیزیایی پێشکەشی کردبوو. هەروەها هاوکینگ بەوە جیاواز بوو بە چاڵاکی لە بواری کۆمەڵایەتی، بانگهێشتی ئاشتی و ئاشتی جیهانی، لەگەڵ ئەوەشدا یارمەتیدەرێکی منداڵان و هاوڕێیەکی باشی منداڵان بووە. بەشداری خۆپیشاندانەکانی دژی جەنجی عێراق کردووە و لە ساڵی 2013 ناڕەزایی دژی بەشداریکردنی لە کۆنفرانسێک کە لە ئیسرائیل بەڕێوە دەچوو ئەنجامدا. هاوکینگ لە میانەی چاوپێکەوتنێکی لەگەڵ ڕۆژنامەی گاردیانی بەریتانی وتی کە بەهەشت لە لای ئەفسانەیە، چونکە ئەو پێی وایە کە هیچ شتێک نییە بە ناوی بەهەشت و دۆزەخەوە و ئەم جۆرە چیرۆکانە تەنها خەیاڵین و بۆ ترساندنی ئەو خەڵکەیە کە لە تاریکی دەترسن. لە ساڵی 2011 هاوکینگ لە میانەی بەرنامەی پەڕۆشی فزۆلی لە کەناڵی دیسکۆڤەری پەخش دەکرێت ڕایگەیاند: ئێمە هەمومان ئازادین لەوەی چۆن بیر دەکەینەوە و بەپێی بیرڕای من ئاسانترین لێکدانەوە بۆ خوا بوونی نییە. هیچ کەسێک گردوونی دروست نەکردووە و هیچ کەسێکیش ئاراستەی داهاتوومان ناکات. ئەوەش بەرەو ئەوەمان دەبات کە لەوانەیە بەهشت بوونی نەبێت و دنیای تریش دوای مردن بوونی نییە. هاوکات کەناڵی BBC بەریتانی ڕایگەیان زانای فیزیایی بەریتانی ستیڤن هاوکینگ ئەمڕۆ چوارشەممە لە تەمەنی 76 ساڵیدا کۆچی دوای کرد. ڕۆژنامەی گاردیان لە زاری یەکێک لە منداڵەکانیەوە ڕایگەیاند زۆر دڵگران بووین بە کۆچی دوایی باوکمان. ئەو زانایەکی گەورە بوو، کەسێکی دەگمەن بوو، کار و زانستەکانی بۆ ماوەیەکی دوور و درێژ لە ناوماندا دەمێنێتەوە. ئاژانسی بلومبێرجی بەریتانی لە زاری خانەوادەی هاوکینگەوە نووسیوێتی هاوکینگ لە تەمەنی 76 ساڵیدا لە ماڵەکەی خۆی لە کامبریج کۆچی دوایی کردووە. ستیڤن هاوکینگ یەکێک بوو لە دیارترین زانەکانی فیزیا لە جیهاندا و
بە لێکۆڵینەوەکانی لەبارەی زانستی گەردوون و چاڵە گەورەکە. ئەو نووسەرەی کتێبی مێژووی کورتی کاتە. ساڵی 1963 پزیشکەکان وتیان هاوکینگ لە تەمەنی 22 ساڵی تووشی نەخۆشەکی قورس بووە و تەنها بۆ ماوەی 2 تا 3 ساڵی تر دەژی، بەڵام قسەکانیان نەهاتە جێ و 2 جار هاوسەرگیری کردووە و 3 منداڵی هەیە و بە درێژایی ژیانی لێکۆڵینەوەی کردووە و راپۆرتی لەبارەی فیزیاوە خستۆتە ڕوو.